بۆ خوا باران نابارێنێ؟ بۆ لێی گرتوینەتەوە؟ فقلت استغفروا ربكم انه كان غفارا يرسل السماء عليكم مدرارا. استغفر الله کەن با خوا بارانتان بۆ ببارێنێ، ئێمە نایکەین. خوا بمان پارێزە. هیوا هەیە ئەوە نە ئیمانەکەی لاوازە، ئەگەر استغفر الله کەڵە چیە خۆ کفر نەکردووە. خوا بمان پارێزە. پێغەمبەر صلی الله عليه وسلم لە یەک وت لە یەک دانیشتنە 70 جار استغفر الله کردووە، 70 جار استغفر الله، 100 جار استغفر الله کردووە، هەمیشە استغفر اللە ی کردووە. ئەی ئێمەی داماو، ئەی ئێمەی قوڕبەسەر، ڕوانینمان گوناحە، قسەمان گوناحە، گوێگرتنمان گوناحە، چوون و هاتن و هەموو شتێکمان هەمووی گوناحی تیایە، ئەی بۆ استغفر اللە ناکەی؟ کابرا مناڵی نییە، خوا مناڵی نەیاوەتێ، استغفر اللە کە خوا مناڵ تاتێ. فقلت استغفروا ربكم انه كان غفارا. خوالێت خۆشە بێ، يرسل السماء عليكم مدرارا، بارانتان بۆ بارێنێ، ويمددكم بأموال وبنین، مناڵتان ئەتێ. استغفر اللە کە، هەر استغفر اللە کە، خوا تاقی مەکەرەوە. بە دڵنیاییەوە وایە. خوا چۆن تاقی ئەکرێتەوە؟ چۆن ئیمتیحانی خوا ئەکرێ؟ ئابا بیکەم زانم وایە. نە بابە، هەڵەی ئیمانێ لاوازە بۆیە واڵی. نەخێر، استغفر اللە بکە، هەمیشە لەسەر زارت، هەمیشە استغفر اللە بکە.